بەڵێ ئەمڕۆ لێرە کۆبوونەوە یەکە بۆ دەرخستنی ئەنجامەکانی ڕێکخراوی فەڕەنسی بۆ یارمەتی مرۆیی و جۆرنالیزم کە بە هاوبەشی لەگەڵ ئاژانسی فەڕەنسی بۆ گەشەپێدانی میدیایی بووە. ئەمە پرۆژەیەک بووە کە ئەم ڕێکخراوە ماوەی 3 مانگە خەریکین لە بواری میدیادا و بە خۆی ناوی پرۆژەکەش هەر بە ناوی مەکانەتە بە پێگەی ژن لە میدیادا کاریان لەسەرمە کردووە. هەڵبەتەوەش بڵێم کە ئەم پرۆژەیە بە پاڵپشتی وەزارەتی دەرەوەی فەڕەنسا ئەنجام دراوە. ماوەی 3 مانگە چەند خاتوونێکیان لەلای خۆیان ترینینگ پێبینی و ڕایان هێناون کە چۆن چۆنی لە ناو میدیادا بتوانن لە مەجالی وێبسایت و پۆدکاست و ئەمانەدا باش بن و توانایان باشتر بێت و هەروەها خۆیان دەڵێن زیاتر ئامانجیان باشترکردن و بەرزکردنەوە پێگەیژن بووە لە ناو میدیادا. من لێرە لەگەڵ بەڕێز شەیدا حسامی کە بەڕێوەبەری ڕێکخراوەکەی قسە دەکەم شەیدا خانم، کاتتان باش. بۆ مەبەسکەن بە تەواوی و کە دێستان پێکرد چەند کەس سوودمەند بوون و ئامانجی ئێوە چییە لە ئەم پرۆژەیە؟ ئەنجامی ئەنالیزێکی یەک ساڵەیە کە ئێمە لەگەڵ ئەژانسی فەڕەنسی بۆ گەشەپێدانی میدیای ئەنجاممەدا وەکو ڕێکخراوەکەی ئێمە یارمەتی مرۆیی و ژۆرنالیسم کە بە هاوکاری وەزارەتی ئۆموری خارجیە لە ساڵی 2019 دەستمان کرد بە ئەنالیزکردنی بڵین دۆخی ژن لە ناو میدیایە لە عێراق لە سەرانسەری عێراقا و هەروەها لە وڵاتی یەمەن. لە کۆتایی ساڵی 2019 ئێمە کۆمەڵێک ڕۆژن لە ڕۆژنامە نووسانی کوردستان و عێراق و یەمەنمان لە ئەمان کۆ کردەوە بۆ ئەوەی کە لەگەڵ ئەوانە کۆ ببینەوە لە سەبارەت بۆ بابەتانەی کە پەیوەندی بە دۆخی ژن لە ناو میدیایە هەیە لە هەموو بوارەکە و چوەکو ڕۆژنامە نووس چوەکو بابەت. لە ئەنجامی ئەو کۆبوونەوەیە ئێمە توانیمان نوتی پرۆژەی مەکانەتی بۆ ژنان لە ناو میدیایە بنووسینەوە و بڕیاروا بوو کە مانگی سەی 2020 دەست پێ بکەین، بەڵام لەبەر خاتری ئەو قەیرانەیە کە بڵین کۆڤید هەبوو ئێمە زۆر زۆر دواکەوتین. بۆیە پرۆژەکەمان لە مانگی نۆ لە چوارچێوەی کۆنفرانسێکی ئۆنلاینە بە حضوری 200 ژن لە 22 وڵات و بە حضوری 35 قسەکەری کورد و عەرەب و هەروەها فەڕەنسی و چەند وڵاتێکی تر لە دوو ڕۆژە ئێمە باسمان لەسەر دۆخی ژن لە هەردوو وڵاتەکەیان کرد و باسمان لەو بابەتانە کرد کە پەیوەندی بە ژنەوە هەیە و ڕامانگەیاند لە هەردوو وڵات، لە وڵاتی عێراق و یەمەن و هەرێمی کوردستان. چالاکیەکانمان دەستی پێکرد کە خۆی ئەگرێتەوە لە خولی فێربوون و هەروەها سیمینارە و هەروەها یارمەتیدانی بەرهەمهێنانی بەرهەمی میدیاییە کە پەیوەندی هەبێ بەسەر مەسەلەی یەکسانی جێندەری لە ناو میدیایە. چەند کەس بەشدار بۆتن لاتان ئێوە؟ ئێستا خۆی ڕێکخراوەکەی ئێمە سوپەروایزی هەموو پرۆژەکە لە هەردوو وڵاتەکە ئەکات. دوو دانە پارتنەرمان هەیە. پارتنەرێکمان لە یەمەن هەیە کە ئەوە سەنتەری بڵێن لێکۆڵینەوەکانی بڵێن ئیکۆنۆمی و میدیایە. پارتنەرێکیشمان لە بەغا هەیە کە ئەو پارتنەرە فۆرمی ژنانی ڕۆژنامە نووسی عێراقیە. بەڵام ئێمە خۆمان بەشێکی زۆری وەرکشۆپەکانمان لە ئەستۆ گرتووە کە وەرکشۆپی ئۆنلاینە و هەروەها وەرکشۆپی بڵێن وەرکشۆپی تەکنیکیە کە ئێوە ئێستا ئەمڕۆ نەتیجەی ئەو وەرکشۆپە تەکنیکیە بینن کە لەگەڵ 15 کچی ڕۆژنامە بڵین خوێندکاری بەشی ڕاگەیاندنی 5 زانکۆ لە عێراق و لە هەرێمی کوردستان ئەنجاممانداوە. بەڵام خاتوونە هەموویان کوردن یان خۆت نا؟ دوانیان لە بەغاوە هاتوون، دوانیان لە مووسڵەوە هاتوون، دوانیان لە سلێمانیەوە هاتوون، یەکێکیان لە دهۆکەوە هاتووە، دوانیشیان بڵین لە هەولێرە و ئەو کەسانەش کە لە بەشی وێب ماسترینگن بەشی ڕاگەیاندنیان تەواو کردووە و یعنی کەسانێکی گەنجن و ئێستا هاتوونەتە ناو پرۆژەکە. بەتەواوی چی فێرکراون ئەمە تەکنیکیان؟ ئێستا لەم بەشی وەرکشۆپ چونکە وەرکشۆپەکانمان وەکو وتم بابەتی جیاجیا لە خۆی ئەگرێتەوە، لەم بەشی وەرکشۆپە ئەم چانە فێربوون چۆن پۆدکاست بەرهەم بهێنن، یعنی لە ئەیەوە بۆ زێت لە سەرەتاوە هەرتاک و کۆتایی ئەو بەرهەمی کە ئەمڕۆ چاوتان پێدەکەوێت، بەرهەمێکە کە خۆیان هەر لە سەرەتاوە هەرتاک و کۆتایی ئەنجامیان داوە و هەروەها وێبسایتێکیشیان دروست کردووە. بەڵام ئەمە وەکو وتم لیڤڵی یەکە، یعنی لە ئاستی یەکە ئێمە لە بەشی دووهەمی پرۆژەکە لیڤڵەکانیان نەبینە سەر. نەمەوێت کۆتا پرسیارمەوە بکەم کە ئێوە لێرە کۆمەڵە میوانتان بانگێش کردو ئەتانەوێ ئەمڕۆ چی پیشانی ئەمان بدەن؟ ئێمە ئەمانەوێ هەم پێشکەشی پرۆگرامەکە بکەین کە چۆن ئەنجامانداوە و هەروەها پێشکەشی بڵین ئێمە قسەکان بدەین بە کچەکان خۆیان باسی بکەن، چونکە مەبەستی سەرەکیمان ئەوەیە کە بتوانین ئەو کچانەوە بەهێز بکەین، هەم لە ڕووی تەکنیکی و هەم لە ڕووی خۆ دەربڕینەوە خۆیان باسی ئەوە بکەن کە چۆن ئەم پرۆژەیە کاری تێکردوون کە خۆیان بدۆزنەوە لە مەجالی میدیایە و هەروەها باسی ئەو کەسانەش بکەین کە هاوکاریان کردوین و ئەو خوێندکارانەش کە بە ئۆنلاین لەگەڵمانە بوون و ئەمڕۆش لەگەڵمانە ئابن، هەر هەموویان ئەمانەوەی کە شەهادەی وەرکشۆپەکانیان پێشکەش بکەین. سپاس شەیدا خان، سپاس کە لەگەڵمانە بووین. بەڵێ دیارەمان، وەک باسی کردم ئەمڕۆ لێرە نەتیجەکە ئەنجامی کۆتایی ئەو ماوەی کار و چالاکیانە کە لە 3 مانگی ڕابرد
بردو دا فيري او خانمانه ان كردو لير بشاني ددان هلبت اوج بلم كاكوسول فرنسا لهولير لير امادي ام كوبنوي دبتن ولير كومالك ميوان ماكراون كالسر اوانا كنوينري رخرا وكانو شنو كان كتاب لبواري راغاندني ام الدزغو شنانه دا ايج دكان لير انجام كان دبينو بروجا كاش ليمن ولا العراق لما وسمان دا انجام دراوه.